ڕۆژانە م ن کرکو لە ڕێگەیتانکەرەوە بەرەو شاری زارقای وردن بەڕێتەکەوێت ئاژانسی سپۆینجی رووسسی ئاشکای کردووە وەوزەتی 90تیێڕغیەک بمین نوتی خاویکەرکک بە شانزە دلارکەممت دە فرۆشێتە وردن لە سەرای ئەمانگەشەوە ڕێکەوتنکات شۆتاب بواری جێبەجێکردنەوە. ئاژانسە رووسەکەماژێ بۆش کردووە بەژووریە ڕێکەوتەکەی نێوان عراپ و وردن لەبارەی هەناردەکردنەوەی نەوت عراققی یەک برمین نەوتی خاوی کەکوک بە شانزە دولار کامتر لە نرخی برند دەفرۆشێتە وردەن و بە جۆرە ورددان تێچووی گواستنەوەی نەوتەکە لە چڵگە نەوتەکانی کەرککۆ بۆ شاری زەرخای وردەن بەتان کاردەگرێت هەستۆ ئەم ڕێکەوت ناوکاتە لەگەڵ هەناردەکردنی نوتی بەستاد لە ڕێگەی بەندی عخابی وردنەوە. لەبرابرم راپۆرتانەدا وەوزەتی نوتی ڕقااشرای دەکات وردە نووی عراق لە سا 2016ەوە لە بارەی فرۆشتنی نوتی کارکوک بە نرخی دلار کەمتر بۆ بەرمیلێک ڕێککەوتونە بەڵام لەگەڵ نوێکردنەوەی ڕێککەوتنەکە لە ڕێککەوتی دوی مانجی شووبباتی ئەمساڵ لەسەر کەمکردنەوەی دو دلار گەیشتە ڕێککەوتن. ماژێ بۆش کردو ئەگەر لە بازەڕاجانەکان نرخی نەوت بە ش و ش دلار بێت ئەوە عێراق بە پ دلار ن دەدااتە وردن چونکە وردەن هەم درا سێچین نزییکی عراکە و هەمیش بەکارهێنێکی بەهێزی نوتە بەجورێ رااپپۆرتەکەداتی عراق لە فرشتنی نوتی کو ڕۆژانە نی میلیۆن دۆلارەکە مانگانە دەگاتە 15 میلیۆن دلار ئەنجەنی وەزیرانانی عرااکیش لەبارێر ناو ڕۆکی ڕێکەوت نەوتەکەی نێوان بەغدە و ئامان ڕایگەان ڕۆژاناته 2009 لە چلگەنوتەکانیکەرکوکەوە لە ڕێگەی تانکەرەوە هەاردەی ورددن دەکاتووە مەژ لە بەرامبەر ئەو ئاسانکاریانەی وردن بەرامبەر کالاە و باج و گوومجی عێراغ کردوێتی.